پاسە شینەکە. من سواری پاسە شینەکە بم و تۆ لەو بەری ئاوەکەوە بەجێ دێڵم. زوو زوو ئاوڕ لە دواوە دەمەوە. جگە لە وێنەی تۆ لە چاوما هیچ کەس نابینم. پیرێژنەکەی پاڵم دەستمەگرێت وەڵێ وای کە چەند عاشقیت ڕووناکی لە پێستەوە دێتە دەرێ. کە پاسە شینەکە لە ویستگەی شاخە بەهارە ئەوەستێ وەک بەتریق لەسەر بەفرەکە ئەخزێت. پیرێژنەکەی پاڵم دەستم ئەگرێت و ئەڵێ جارێ دانابەزم. بەڵام من خەیاڵم پڕە لە تۆ. کاتێک لە ژێر دار هەنارەکەدا بەجێم هێشتی، پێت وتم کە هەنار گوڵی گرت چاوەڕێم بێیتەوە. شۆفێری پاسەکە ئەڵێ ویزگەی داهاتوو دوورگەکانی عەشق. من بە زەردەوە بە پیرەژنەکەی پاڵم ئەڵێم ئەزانم لەوێش دانابەزیت. ئەو ئەڵێت جارێ زووە، زۆر زووە بۆ دابەزینی من. من ئەڵێم لە بیرم چۆتەوە بۆ کوێ ئەچم. ڕەنگە بچم دە نانی بە کونجی بکڕم، یان پارچەیەک سەهۆڵ، یان هەرزن بۆ کەنارەکانم. من نازانم بۆچی هاتوومەتە دەرێ. ئەو وەک لە خەودا بێت و بە دەم خۆیەوە قسە بکات ئەڵێت باشی تەختە ئەوەیە کە ئەکوژێتەوە نەک ئەوەی کە داگیرسێت. پاسە شینەکە ئەڕوات و ویزگەکان جێدێڵێ. لە ویزگەی هەرمێ گوڵاوی ناوەستێ، چونکە کەس دەست بە زەنگی وەستاندا نانێ. ویزگەی ئاوی شین، ویزگەی چۆڕێک شیر، ویزگەی خاڵخاڵۆکەیەک بەسەر توێی ئاوە بەجێ دێنێ. پاسە شینەکە لە ویستگەی قوتابخانەی قومری سەرباڵشین پۆلێک مناڵی جانتا لە کۆڵ سوارەکە. پاسەکە پڕەبێ لە عەجولی. پیرەژنەکەی پاڵم بە قوڕگ و چاوی ساوایەکەوە خنەخن بە دەم خۆیەوە تریقێتەوە. چاوی منیش وەک شینی ئاسمانی سەر شووشەی پاسەکە بەسەر ئەو دیمەنانەدا ئەڕوات و سەیری دەستی خۆمەکەم کلیلی دەرگایەک لە مشتمایە. من بە پیرێژنەکەی پاڵمەڵێم ئەم کلیلە هی تۆ نییە؟ ئەوەڵێ چ هاوسەفەرێکی سەیریت هەچ کەسە و کلیلی خۆی پێیە. من ئەمەوێ پێی بڵێم ئەمە کوا وەڵامی ئەم پرسیارەی منە؟ سەیریەکەم و کەچی ئەو چاوی لەسەر چاوم لابا تا زیاتر لەوە تەریق نەبمەوە. پاسە شینەکە لە پێچێکی باخچەی سەوسەن لە فولکەی کڵاوی کوڕە کەچەڵا وەستێ. سەرخۆشێک سەرەکەوێت و پڕ بە هاڵاوی گەرووی سڵاوێک لە هەمووان ئەکا. تەنها من وەڵامی ئەدەمەوە. تێپەڕینی پاسێکی سوور بەلاماندا ئاوڕم پێداتەوە. تۆ تەنها کەس بووی لەو پاسەدا دانیشتبوویت و لە هەڵمی شووشەی پەنجەرەکەت نووسیبوو خۆشمەوێیت. پیرەژنەکەی پاڵم بە ئەنیشکێک ئاگادارم ئەکاتەوە و پێمەڵێ ئەوە من نەبووم. من لێرەم و ویزگەکەم زۆری ماوە تا ئەگاتە ویزگەی کووڕی گۆچان. تۆ قەت گەڕەکی با لەگەڵ خۆی ئەتبات بینیوە؟ من دێمەوە سەر خۆم. گۆچانەکەی خۆمم بیرەکەوێتەوە کە بە دەستمەوەیە. تۆ وەک جاران لە پاڵمایت و بۆنی مێخەک و پسکیتت لێ دێ. من پێت ئەڵێم زۆرمان ماوە بۆ سەر پردی لاولاو. تکایە لەو بەر ئاوەکە بیرم بخەرەوە تا لەو جێگایە دابەزم کە بەجێم هێشتی. کەس لە پاڵما نییە. دەستکێشی تەڕی مناڵێک نەبێ لەسەر کورسەکەی تەنیشتم بەجێ ماوە و پڕە لە یادەوەری شەڕە تۆپەڵ. شۆفێری پاسە شینەکە پاسەکە ئەوەستێنێت و دێت بۆ لام. پێمەڵێت لەبیرت چۆتەوە لە کوێ دابەزی؟ ئێرە دوا ویستگەیە.